سەیارەکەی خۆت بە شوێنێکا ئەڕۆی، بەڵام لە کاتی دابەزین مۆبایلەکەی تۆ بەبێ پرسی خۆت ئەبا. کوڕی باش تۆ میوانی من بووی لە سەیارەکە. سەدام حوسەین لە ناو دادگا کۆمەڵێک ئاماژەی بەکار ئەهێنا، دەوترا ئەمانە جۆرێ لە هەڕەشەن، مەسەلەن بۆ کەسێک کە دادگایی ئەکات. تووشی برادەرێکی خۆم بووم، دۆستمانە تێکەڵاوین. ئەو سەیارەی گەورەی پێ بوو فعلا لەگەڵ ئەوە گەڕام. لە دادگایی سەدامەوە بە گەڵابە گەڕایتەوە؟ لە لە کەرکوکەوە بۆ سلێمانی. هیچ کاریگەریان لەسەر تۆ هەبوو ئەو وتار و شیعراتانەی لەناو هۆڵی دادگایی وتن؟ مەسەلەن ئەوەی وت ئەمەریکا موحتەلە، ئێ قسەکەشی ڕاست بوو. ئەو خۆی داوای کرد کە من بچم زیارەتی سجنەکەیان بکەم. بەرپرسێ بە تۆ ئەڵێ تۆ بە قسەی ئێمە ناکەی، بەڵام تۆ پێی ئەڵێیت ئێمە دادوەرین ئەبێ ئێوە بە قسەی ئێمە بکەن. ئێوەش بە قسەی من ناکەن، تەبعەن من بە قسەتان. لە هۆڵی دادگا گریانی کەسوکاری ئەو تاوانبارە کە تاوانەکەی ئەنجام داوە زۆر ئەزیەتی ڕۆحی خۆت بدا.